دوای مانەوەی شەوێکی درێژ لە ژێر سارد و سەرمادا دەست و پەنجەکانیان لە بەراگر گەرم دەکەنەوە. دانیشتوانی گوندەکانی دەوروبەری چێڵگەی نەوتی تەقتەقن. ماوەی سێ ڕۆژە ڕێگاکانی هاتوچۆی چێڵگە نەوتیەکەیان داخستووە و شەوان لە شوێنی مانگرتنەکە ڕۆژ دەکەنەوە. ئەو گەنجانە خوازیارن لە شوێنی کەسانی بیانی و خەڵکی ناوچەکانی تر لەو کۆمپانیا نەوتیە دەرفەتی کاریان بۆ بڕەخسێندرێ کە چێڵگە نەوتیەکە بەڕێوە دەبات. سێ ڕۆژ و دوو شەو لێرە ماونیتەوە. خۆشبەختانە لەبەر ئەوەی داواکارییەکانمان حەق و مافی گشتیە، تەنانەت پلەی گەرما ئەم دووشەوە ژێر سفری سەدیە خۆ ئەو ڕێخەران و ئەو نوێنەرانەی ئەم خۆپیشاندەرانە چونکە حەقەکانیان ڕەوایە و بەردەوام دەبین. تەنانەت سارترین پلەی کەشوهەواش تاسیری لێ نەکردینێ و بەردەوام دەبین. لەناو ئەو گەنجانەی لەسەر ڕێگاکانی شێڵگەی نەوتی تەقتەقمانیان گرتووە، بەشێکیان دەرچووی زانکۆ و پەیمانگاکانن. شاکا و دەرچووی کۆلێژی ئەندازیاری نەوتە و چوار ساڵە خوێندنی تەواو کردووە و کاری دەست نەکەوتووە. یەکێکە دەمانگرتووەکان ئاماژە بۆ دەکات بەراورد بە ئەندازیارە بیانیەکان ئەوان بە موچەیەکی کەمیش ڕازین، بەڵام ئەو دەرفەتەیان بۆ نەڕەخسێنراوە. بەپێوێمە خەڵکی ناوچەکەین و زمان ئەزانین و پسپۆڕیمان لە نەوتا هەیە، هیچ وەکاری نییە بۆ ئەوان نتوانن ئێمەدا بمەزێنن. ها نەر بەشینەوە خەڵکی ژمێریاری محاسبی تەوە خەڵکی ئینگلیس تەواو کردەوە، بەڵام بەداخۆوە ئەتیێ بینی کە مەسەن تورکێکەکە مەسەلەن لەوانەیە بە شێز گەڵا هەفتا هەشتا وەرەقە لێرە دەوام و ئێمە بە دەوەرەقە ڕازین بە پێنج وەرەقە بەرزوێ وەرەقە ڕازین. مانگرتووەکان شەوانە و هەر شەوێک گەنجانی چەند گوندێک لەسەر هەر شەش ڕێگاکەی چێڵگەی نەوتی تەقتەق ێشک دەگرن و دەمێننەوە جەخلەوە دەکەنەوە. داواکانیان ڕەوان و قرسیش نین. ئەگەر بۆیان جێبەجێ نەکەن ناهێڵن هیچ هاتوچۆیەک لەو ڕێگایانەوە بکرێ. بەڕاستی ئەمە بەس خۆڵ و تۆز و دووکەڵ و غازەکەمان لۆ دێ، زیاتر مستەفیلی هیچ تەک نەبووینە، تەنانەت ڕێگاکانمان. چێڵگەی نەوتی تەقتەق ساڵانی نەوەدەکان دەست کراوە بە دەرهێنانی نەوت تایدا. لە ڕابردوو ڕۆژانە زیاتر لە 100,000 بەرمیل داهاتی هەبووە. لە ساڵانی 2000 بەدواوە هەر سێ کۆمپانیای گەنەڵ ئینەرجی و تیتی ئۆپکۆ و ئەداکس پترۆلیۆم وەبەرهێنانیان لەو چێڵگەی دەست پێ کردووە و ئێستا بەرهەمێنانی نەوت لە چێڵگەکە بۆدە بۆ 15,000 بەرمیل لە ڕۆژێکدا کەمی کردووە. ئاراسەمی کوردستان 24 گوندی شیوا شۆک.